پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی. ئازاد، سەلامی خوات لێبێ، ئەگەر پێمان بڵێی لە ئێستەدا ئێوە لە کوێی قەزای سۆرانن، ئەمڕۆ لای بەیانەکەی ئێوە لە چۆمان بوون لەگەڵ کاندیدانی لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی، لە ئێستەدا لە کوێ پۆستەرات هەڵەواسن و بەدەمەوە هاتنی هاوڵاتیان بۆ لیستی پرتەقاڵی چۆنە؟ بەڵێ کاک مەحمود سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز و خۆشەویست بێتن دیارە من ئێستا لە قەزای سۆرانم لە مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان وەک ئەبینن لێرە بەرپرسی مەڵبەند و هەروەها ئەندام و کادیرانی سنووری مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی و بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی کاندیدی ژمارە دوو لە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان لێرە ئامادەن دیارە ئەندامانی کۆمەڵی ئیسلامی بە گوڕوتینەوە بەردەوامن لە بانگەشەکردن بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان شەو ڕۆژیان خستۆتە سەر یەک بە گوڕوتینەوە جیاواز لە جارانی ڕابردوو کارەکەن بۆ ئەوەی کاندیدانی کۆمەڵی ئیسلامی و لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان سەربخەن من بۆ قسەکردنی زیاتر ئەچمە لای میوانانم بۆ ئەوەی زانیاری زیاتر لەوان وەربگرم سەرەتا ئەچمە لای بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی کاندیدی ژمارە دوو لە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان مامۆستا مەڕوان دیارە ئێوە بەردەوام بانگەشە بۆ لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان دەکەن لە ئێستادا پێشوازی هاوڵاتیان چۆنە لە لیستی کۆمەڵی ئیسلامی؟ بسم الله الرحمن الرحیم سەرەتا زۆر سوپاس بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست و دەستخۆشیتان لێ دەکەم کە بەڕاستی توانم بڵێم کەناڵی پەیام و برایانمان لە پەیام لە هەموو شوێنەکان وەکو سەربازێکی نادیار کاری جوان دەکەن و دەستخۆشیتان لێ دەکەم و شان بە شانی هەموو تیمەکان ئەتوانم بڵێم لە هەموو تیمەکان ئێوە ماندووترن دەست و چاوتان خۆش بێ و سەرکەوتوو بن ئەمن لێرەوە بە پێویستی دەزانم کە سوپاسی زانایانی ئاینی و سوپاسی قوتابیان و لاوان و گەنجان و خوشکانی بەڕێز کاسبکاران سەرجەم چین و توێژەکانی کۆمەڵگەی کوردەواری خۆمان بکەم بە تایبەتیش لە دەڤەری سنووری مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی کە بەڕاستی ئەتوانم بڵێم باریان سوک کردووین و هەر شوێنێکی کە بۆی دەچین پێشوازیمان دەکەن و دەستخۆشیمان لێ دەکەن و ستایشی کۆمەڵی ئیسلامی دەکەن لەسەر هەڵوێستەکانی ڕابردوو و خوازیارم کە ئەم جۆرە پێشوازیە گڕوتینێک دەداتە کۆمەڵی ئیسلامی دەداتە کاندیدانی کۆمەڵی ئیسلامی دەداتە ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامی و وامان لێ دەکاتن کە بەردەوام بین و بەردەوامیش دەبین لەسەر ئەو هەڵوێستانەی کە لە ڕابردوو هەمان بوون و خوازیاریشم کە لیستی کۆمەڵی ئیسلامی زۆرترین دەنگ بێنێتن کە بتوانێتن ئەو هەڵوێستانەی چەند قات کاتەوە لە پەرلەمانی کوردستان و خوازیاریشم ئەو چین و توێژانەی کە باسم کردوون بە گوڕوتینی زیاتر پێشوازی لە تیمەکانی کۆمەڵی ئیسلامی بکەن. چوار ساڵی ڕابردوو بە ساڵی قەیران دادەنرێتن بۆ هەرێمی کوردستان، ئێوە پەیامتان چییە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان بۆ ئەوەی جارێکتر دەنگ بەو لایەنانە نەدەنەوە کە بوونەتە هۆی دروستکردنی قەیران لە هەرێمی کوردستان؟ قەیرانە من هەموو جارێک گوتمە و دووبارەشی دەکەمەوە ئێمە هیچ قەیرانێک نەبووە لە هەرێمی کوردستان و قەیرانەکان دەستکردن دروست کراون لەبەرئەوەی ئێمە بە داتا لەلامانە ئەو پارەی کە بەس لە سنوورەکان وەردەگیرێتن لە گومرگەکان وەردەگیرێتن ئەگەر لە بەردەستێکی ئەمین بێتن قەیرانەکان تێدەپەڕێندرێتن بێجگە لە پارەی ئەو نەوتەی کە دیار نییە تاکو ئێستانەکە هیچ کەسێک نازانێ ئەو پارە چی لێدێتن ئەو نەوتە چۆن سەرف دەکرێت و چۆن دەفرێشرێت و پارەکەی بۆ کوێ دەچێتن ئێمە خوازیارین هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەو چوار ساڵەی کە ڕابرد کە قەیرانیان بۆ دروست کردوون لە بیری نەکەن و ئەو وەعد و بەڵێنانەی کە لایەنە سیاسیەکان بە تایبەتی لایەنی دەسەڵاتدار کە بە خەڵکی هەرێمی کوردستانیدا کە گوتی کوردستانتان بۆ دەکەینە شامی شەریف هەمووتان هاوبەش دەکەین لەو لەو نەوتەی کە لە هەرێمی کوردستاندا هەیە خوازیارین ئەو بەڵێنانیان لەبیر نەچن نەک جێبەجێیان نەکردن لە دوای لە دوای تەواوبوونی هەڵبژاردنەکان کەوتنە پلاندانان و پیلاندانان بۆ بڕینی موچەی هاوڵاتیان و موچەی هاوڵاتیانیان بڕی و ئارەقەی نێوچاوانیشیان پێ ڕەوانە بینین، خوازیارین خەڵکی هەرێمی کوردستان ئەوەی لە یاد نەچێ و ئەو تۆڵە سەندنەوەیش بەوەی دەبێتن کە بچنە سەر سندوقەکانی دەنگدان بوار نێڵنەوە بۆ خەڵکانێک کە ساختەکاری بکەن و تەزویر بکەن و لە جیاتی وان کە ئەوان نیگەرانن لە دەسەڵات نەچن دەنگ بدەن خەڵکێک لە جیاتی وان بۆ خۆ دەنگەکەی دەدات و ئەوانیش دەبێ باجەکەی بدەن. بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی ئەسمە بەڵێ لای زۆر بەڕێز مامۆستا سوپاس مسلم ڕاکی بۆ بەرپرسی مەڵبەندی پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی لە قەزای سۆرانەوە لەگەڵمان بووی. کان ڕابردوو لە.